گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێت. دەستپێکی بەرنامەی مرواریەکانی غوربەت بە تابلۆیەکی نازداری مامۆستا عومەر دەروێش دەست پێ دەکەین، کە تابلۆیەکی زۆر نازداری جوانە، پڕە لە ڕەهەندی جیاواز. بەڕاستی دەتوانین بڵێین تابلۆیەکە لە ڕەشوسپیەوە بۆ ڕەنگاڵی، لە ژیانی لادێوە بۆ شار، لە مێژویەوە بۆ سەردەمی، زۆر ڕەهەندی تریش لە خۆ دەگرێ. ئەتوانین ئێمە لەم بەرنمەیە یەکێک لەو ڕەهەندانە باسکەین. بەخێر بێن بۆ بەرنمەی مروارەکانی غوربەت. سپاس بۆ قبوڵکردنی بانگهێشتەکەم. یاخوا بەخێر بێن باندیەی من. میوانەکان مامۆستا جەمال شارباژێڕی وەکو شاعیرێکی ناسراوی کورد، کاک بۆتان کە چالاکوانێکی هونەری زۆر باشە لە تاراوگە بە تایبەتی لە شاری لەندەن، وەکو یەکێک لە نەوەکانی مامۆستا زێوەری شاعر کاک کەمال حەمەساڵح، مێژوویەکی پڕ مۆسیقا و یادەوەری. هەروەها خاتوونێکی نازارمان لەگەڵە خاتوو سۆزان مامە، وەکو شاعیرە و وەکو دەتوانین بڵێن ڕاگەیاندکار. هەموو لایەکتان بەخێر بێن. زۆر خۆشحاڵ بووم بۆ ئەو بانگهێشتەت و سپاس دەکرێت زۆر زۆر. یاخوا بەخێر بێی مامۆستا گیان. حەزم لێیە باسی یەکێ لە یادەوەریەکان بکەم کە لەگەڵ شعرەکەی جەنابتانە کە بەسەرم هاتووە بڵێین پێم وابێ لە سێ یاخود پۆلی چواری سەرەتایی، بەڵێ، یەکێک لە هۆنراوەکانی جەنابتان بوو، ئەبوایە هەموومان بهاتینایەتە بەردەمی تەختە ڕەشەکە و شعرەکەمان بوتایە. لەسەرەوە دەسم پێکرد بۆ باوک جەمال شارباژێڕی، کە من قسەکەم کرد بڵێن شعرەکەم تەواو کرد، مامۆستاکەمان پێی وتم تی یەک چەپڵەی قایمی بۆ لێبەن، کە بۆ هەموو تەلەبەکان شعرەکەیان وت لەبەریان بوو، چەپڵەیان بۆ لێ نەدرا، تەنها بۆ من لێدرا. مامۆستاکەمان وتی ئەمە یەکێک لە ناو هەموو خوێندکارەکانە ناوی شاعیرەکەی وت. طبعا نەمەزانی شاعیر چییە بەڕاستی، من وەمەزانی جەمال شارباژێڕی دێڕێکە لە شعرەکە، یعنی بۆیە ئەوەشم وت. جا بیرم ناسەبە شعرەکە ناوی بۆ باوکمە، بۆ باوکم. بەڵێ. ئەمە ئاوازی بۆ دادراوە لەسەر تەلەڤیزیۆنەکەی کەرکووک بڵاوێکەنەوە. تەبعەن ئەڵێ خۆشەویستەکە بابە لە ئێمە دڵنیابە. زۆر ڕاست. لەوێ کراوە چی؟ خۆشەویستەکەم سەدام، ئەوەیە بۆ زیادکردنەوە زمانی ڕژێمی سەدام بوو. ئایان توانی دەستکاری شعر بکەن؟ دەستکاریان کرد، جا ڕژێمە چی؟ کەی پرسی پێکا ڕژێم؟ بەڵێ. کاک کەمال حەمە ساڵح، سەرەتای دەستپێکردنی جەنابتەوە وەکو بۆ تێکەڵبوون لە ناو دنیای هونەرە چۆن بووە؟ ئەگەر کورتەیەک لەسەر ئەوە دەست پێ بکەی سپاس دەکەم. وەڵاهی مێژوویەکی درێژە، من لە ئیبتیداییەوە هەر خۆلیای مۆسیقا بوو، بیرمە لە ماڵەوە قوتووی شەکرم چاو داناوە، ئەو وەختە قوتووی نایل سەر قەپەکەی نایلۆن بوو، بە جاز دەکرد، سەرێکی بە جەڵم دانیان کرد بە سەوزە بە کەوچێکی شلێمەیە. ئیتر لە ئیبتیداییەوە لە کەشافە تەپڵم پێ بوو، تەپڵ کەشافەی ڕێکمەکانم هەمووی لەبەر کردبوو هینی ڕۆشتن. ئەتر تێکەڵاو بوونیشم زیاتر لە چالاکی قوتابخانەکان دەست پێ کردەوە. ئەو وەختە چالاکی قوتابخانەکان یعنی وەکو پوریەکی هەنگوا بوو، شوێنێک بوو هەستت دەکرد تایە خۆتت ئەدۆزیەوە، هەست دەکرد کە لەوێوە هەست بتوانیت تەحەدای ڕژێم بکەیت، تەحەدای ئەو ئیهمالکردنەی کوردستان و سلەیمانی بە تایبەتی کە لە هەموو بارێکا ئیهمال کرابوو، لەوێوە تەحەدامان ئەکرد لە خلالی لە فیستیڤاڵەکانەوە کە ئەکرا فیستیڤاڵی چالاکی قوتابخانەکان لە نێو هەر ساڵی لە شارێک، جارێک لە مۆسڵ بوو، جارێک لە بەغا بوو، جارێک لە کەرکوک بوو، جارێک لە سەماوە بوو. یعنی تەنانەت لە ڕێگای ئەو فیستیڤاڵانەشەوە سلەیمانی لەوەشا قوربانیمان هەبوو، شەهید کارزان و فەرمان و ئازادوان لەو ڕێگای فیستیڤاڵە. چونی منیش هەر لەگەڵ بۆ ناو هونەرەوە لە چالاکی قوتابخانەکان ڕاست دەست پێ کرد. لە کاتی قسەکردنا باسی تەحەدای ڕژێمتان کرد، باشە بۆچی ئێوە مۆسیقا کردن و گۆرانی وتنتان بە تەحەدا زانی بۆ ئەو کاتە واتان پێ وت؟ خۆی هەر یەکەی بەپێی ئیختیساسی خۆی کەمتەرخەمی نەکردووە، پێشمەرگە بە شاخەوە ئەو بەرەنگاری ڕژێمێک کرد، شاعیر بە شیعرەکانی، مەسەلا ئەو وەختە چیرۆکنووس بە چیرۆکەکانی. بەڵام ئەو وەختە بە زەقی ناوی ڕژێم نائەها و زیاتر بەس شانۆگەری ئەکرا هەمووی لەسەر فەلەستین و لەسەر فیدائی و لەسەر، بەڵام مەوزوعەکە کوردستان بوو. یعنی تەنانەت ڤیستیڤاڵ کراوە، ئۆپەرێتمان هەیە لە کە لە چالاکی قوتابخانەکان لە ڤیسترینەکانە پێشکەش کراوە لە ڤیستیڤاڵەکانە بە ناوی وا وا لە قەڵەم راوە کە بە باسی فەلەستینەکە، بەڵام باس باسی کوردستان بوو. قەدەغە ئەکرا کورد. ئەی بە تەئکید ئێمە ئێمە کە چوین بۆ سە لە بەغا ڤیستیڤاڵێکە هەموو شارەکانی عێراقی تیایە بە تایبەتی بەغا لە بە هەموو ئیمکاناتێکی ئەوێ و بە مۆسیقار و بە پارە و بە شوێن و شوێنی پرۆڤە و ئێمەش لە سلێمانیەوە ئەچوین بۆ ئەوێ تۆ لەوانیشی بەریتەوە، یانی لە کاتێکا لە نەتیجەکانە کە دەرەکەوت لە ناو هەموو محافزەکانی عێراقا سلێمانی بە پلەی نایاب دەرەچوو، یانی پلەی نایاب لە سەرو یەکەمیشەوەیە، ئەوە زۆر بوو، یانی ئەوە خۆی لە خۆیان تەحەدایەکە تۆ بەو ئیمکانەتە کەمە، بەڵام بەڕاستی دڵسۆزی مامۆستا مۆسیقیەکان و بە لێبوردەیی تەلەبەکانیش، ئێمە هەموو تەلەبە بووین. ئینجا کە ئەچوین بۆ ڤیستیڤاڵەکە بە نزیکی یەک دوو ڕۆژ مەکتەبمان بەجێ ئەهێشت بەو نوعە، یعنی بەڕاستی ئێمە خۆمانە بینیەوە کە لە فیستیڤاڵەکە ئەمان بینی ئەو پلەیەمانێت لەو سەرە بۆ پەڕی خۆشیەوە گەڕاینەوە شتێکمان کردو بۆ شارەکە، یعنی ئەوەمان بە تەحەدا ئەبی. کاک بۆتان گۆرانی نەڵێن؟ باشە گۆرانی شارەکەم ئەڵێین بەس ئەمەل خان ئەبێ هاوکارم بیت. بەچاوم. ئەی شارەکەم زۆر دڵتەنگم، زۆر دڵتەنگم، زۆر دڵتەنگم، لە کاتێکا لەسەر مینە مەڵاوایی بەڕێبوونە. جێتان دێڵم بە ناچارەی، بە بێ ئومێدی داهاتوو، تەنها لە توێی دڵێکی تەنگ هەڵم گرتووە ڕۆژانی زوو. جێتان دێڵم بە ناچاری، بە بێ ئومێدی داهاتوو، تەنها لە توێی دڵێکی تەنگ هەڵم گرتووە ڕۆژانی زوو. ئەی هاوڕێیان جێتان دێڵم بە ناباد و بێ ماڵان، ئاوا بوو لێم خۆری تا من کە ئێوە بوون لە چاوە. ئەی هاوڕێیان جێتان دێڵم بە ناباد و بێ ماڵان، ئەوە بوو لێم خوری تا من کە ئێوە بوون لە چاوە. حەزما کرد بستێ خاکی سلێمانی جێگەم وایە، نەک غەریبی بێڕەحمانە دڵی تەنگی قاش کردایە. حەزما کرد بستێ خاکی سلێمانی جێگەم وایە، نەک غەریبی بێڕەحمانە دڵی تەنگی قاش کردایە. حەزما کرد بستێ خاکی سلێمانی جێگەم وایە، نەک غەریبی بێڕەحمانە دڵی تەنگی قاش کردایە. خاتوو سۆزان، بەڕێزتان وەکو سۆزان مامە ناسراون لە ناو ئەدەبی کوردیە. سۆزان مامە لە کوێ و سۆزان عەبدوڵڵا چیە؟ ئەم دوو ناوە بۆ جیاوازە؟ بەڵێ، عەبدوڵڵا ناوی باوکمە. ئەتوانم بڵێم سەرەتای نەوەتەکان ئەو کاتێک کە وەکو ڕۆژنامەنووسێک لە ڕۆژنامەی هەرێم کارم ئەکرد بە سۆزان عەبدوڵڵا ئەو بابەتانەی کە ئەمنووسی بۆ نمونە لە بواری ڕۆژنامەنووسی و. ڕاگەیاندنە سۆزان عەبدوڵا بوو. دەبیرمە ڕۆژێک کاک دانای سەعید سۆفی ئەویش کاری ئەکرد لەگەڵمانە ئەو سەردەمە، ڕۆژنامەی هەرێم سەرنووسەرەکەی ئەو کاتە ڕەحمەتی ڕۆماننووس محەممەدی موکری بوو. وتی سۆزان ئەزانی سۆزان عەبدوڵایەکیش هەیە لە تەڕەفی ئەو لە واتە لە بەغا لە ڕۆژنا لە گۆڤاری ڕەنگین بە سۆزان عەبدوڵا بڵاوە ئەکرێتەوە لەوانەیە کێشە بۆ ئەو کچە دروست بکات و پەیوەندی بە منەوە کرد. بەهەرحاڵ وتم باشە ناوەکەی خۆمە گۆڕم کردم بە سۆزان مامە. سۆزان مامە لەوە هاتووە ئەم نازناوە لە سەردەمی زووە شێخ مەحموودی حەفید داوێتی بە باوکم، لەبەر ئەوەی باپیرم زۆر برادەرایەتی لەگەڵ شێخ مەحموودا هەبووە، کاتێک کە باپیرم لە سەرەمەرگا ئەبێت بە ڕەحمەت بێت، باوکم هەر خۆی بووە وەکو وەسیەتێک ئەڵێت بە شێخ مەحموود ئەڵێت باپیرم ئەڵێ ئەبێ ئاگداری عەبە بیت. لەو ڕۆژەوە شێخ مەحموود بە باوکم ئەڵێ عەبەی مامە، واتە ئیتر منیش ئەو ناسنامەم هەڵگرت و بوو بە سۆزان مامە. هەرچەندە عەبەی مامە لە شاری سلێمانیە یەک دوو عەبەی مامی کە هەیە، بەڵام من عەبەی مامەم باوکم کارمەند بوو کاتی خۆی لە کارگەی چیمەنتۆی سەرچنار، سەرچنارێک کۆنەکان وابزانم هەرێکە نازناوێکیان هەیە، باوکیشم عەبەی مامەی وەرگرتە بوو. ئەبێ ئاماژەیەکیش بۆ بکەم کە چوینە ناو باسی دنیای کۆچ کرد و مەلیکی کوردستان شێخ مەحموود، زۆربەی زۆری کەلوپەلەکانی شێخ مەحموودی حەفید لە لای من هەن، لە ماڵی منە پارێزراون لە سلێمانی. بەڵێ زۆربەی زۆری هەر لە جلوبەرگەکانیەوە، تەنانەت تەزبیحەکەشی کە کاتی خۆی شێخ مەحموود بۆیان هەڵکۆڵیوە و ناوی مەحموودیان لەسەر نووسیوە. بۆ نابێ ببێ بە پرۆژەیەک لە لەندەنا پێشانگایەکی وای بۆ بکەیتەوە و بە ناوی مەلیکی کوردەوە ئەو کەلوپەلانەی. زۆرم پێ خۆشە، چونکە کاتی خۆی لە هەولێر پێشانگایەکم بۆ کردەوە، لە سلێمانی لە زانکۆی سلێمانیش هەر پێشانگایەکم بۆ حەق وایە لە لەندەنیش ئەگەر ئەو پێشانگایە کردووە تکایە ئێمەش ئاگادار کەرەوە بانگێشتمان کەی. بە دڵنیاییەوە ئاگادارتان ئەکەمەوە و ئەتوانم لەوەوە باسی کە شێخ مەحموودمان کرد، باوکم وەکو شتێک شێخ مەحموود حەفید تەبەنی کردووە، بەخێوی کردووە، لەبەرەوەی باوکم دایکی مردووە، باوکی مردووە، خوشکی نەبووە، شێخ مەحموود کردوێتی بە کوڕێک وەکو کوڕەکانی خۆی و سەرپەرشتی کردو، تەنانەت ئەوی ژنی بۆ هێناوە کە دایکم بووە و بە ڕەحمەت بێ دایکیشم لە ژیانا نەماوە. ڕوحیان شاد بێ. زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکە. خەنجەرەکەیم نییە مامۆستا، بەس چەقۆکەیم هەیە. ئەتوانم لە جلوبەرگەکانە ڕانگ و چۆغەکەیم هەیە، ستارخانیە، قەمیسە کراسەکەیەتی کە کراسی ئەو سەردەمە فەقیانە بووە، بەڵام ئێستا هەمووی زۆر زۆر کۆن بووە و پێویستی بەوە هەیە شوێنێک هەبێت، هەرچەنە ئەگەر لە سلێمانیە جێگەیەکی وا هەبێت، بەڵام پێشنیازیشیان بۆ کردم، بەڵام من وتم لە دەربەندی بازیان لای بەردەقارەمان ئەگەر شوێنێکی وا بکرێت وەکو گەلەریەک و هەر ناوی بنرێت، بڵێن بەشی خۆم بە ناوی سۆزان مامەوە کە ئەم بەشە پارێزراوە بۆ ئەو کەلوپەلانە، بە دڵنیاییەوە ئەتوان، چونکە لە لای من هور ساڵ بە ساڵ ئەگەر تۆ دەرمانی پێوە نەکەیت و کاری بۆ نەکەی ئەفەوتیە، شی ئەبێتەوە. پوزەوانەکەیم هەیە، تاکێک لە کڵاشەکەیم هەیە، بەداخەوە گۆرەویەکانیم هەیە کە هەمووی چنراوە، کڵاوەکەی، پشتێنەکەی. ماوەیەک هەر خەڵکە هاتیان وەکو تەبەڕک بەکاری ئەهێنن، پێویستیان یەکانیشە کە شێخ مەحموود کۆمەڵێک پیاو لە دواوەیەتی، یەکێک لەوانە باوکمە. زۆربەی زۆری شیعرەکانی شێخ مەحموودیش کە بە دەستنووس باوکم نووسیوێتیەوە، ئەوشم لەلا هەیە، زۆر شعر کە بڵاو نەکراوەتەوە. بەشکم ئەوانە هەموو بچێتە پرۆژەیەکە ببێ بە کتێب و ئەوش هەم بە پێشانگایەک شتێکی زۆر باشە بێت. دەست خۆش، بە سپاس بۆ ڕوونکردنەوەکە. زۆر وەرە شعر، وەرە شیعر بتکەم بە پەلکەزێڕینەی دوای بارانی فرمێسکم وەکو ملپێچ لە گەردنی. پەریخانت بئاڵێنم لە دیداریدا بگۆڕێت ڕەنگ و ئێسکم. وەرە شیعر بتکەم بە چاوێلکەیەکی ڕەنگ شەرابی تا دیدەم بینی پێوە نێ و بە مەستی بۆی بناڵێنم. وەرە شیعر بتکەم بە شووشە گوڵاوی پاترای لە دوورەوە بۆن خۆش سنگ و بنباڵ و لابل و بەچەکی پێ بپەرژێنم تا ڕێبوارانی ئەو شەقامەی پەری پێدا تێدەپەڕێت بە بۆنی خۆش بناسێنم.